پۆلیس. سینەمای کورد بریتییە لە گێڕانەوەی چیرۆکی ئینسانی کورد، بریتییە لە نیشاندانی زمان و شوناس و ڕەچەڵەک و بیرکردنەوە و گەیاندنی پەیامە سیاسی، کولتووری، کۆمەڵایەتییەکانی ئینسانی کورد. ئازاد خوا مەڕۆ مەڕۆ بۆ ئەم شەڕە. ئەمە نەقسێکە، کەمییەکە، کەلێنێکە کە لە سینەمای کوردیا هەیە، تاوەکو ئێستا ڕاستەوخۆ باسی گۆڕانگی ژینگەیی نەکراوە. ئەرێ ئێمە دوو نەفەر بوون ئەوی دی چی لابوو؟ مرد؟ هەر خۆی ژینگە و سینەما پەیوەندیەکەی هەر لە سەرەتاوە دەست پێکا، بەڵام هۆشیاریەکە لە سەرەتاوە نییە. لە دوای گەشەکردنی وێنەی وەستاو بەرەو وێنەی جوڵاو، هەڵبەت لە دوادواییەکانی گەشەکردنی پیشەسازی لە دنیایا، بە دیاریکراویش لە کۆتایەکانی سەدەی 18 و سەرەتاکانی سەدەی 19 و دوایی لە سەدەی بیستا جیهان کۆمەڵێک داهێنانی زانستی بەخۆیەوە بینی. لە کۆتاییەکانە هەندێک لەم داهێنانە زانستیانە وایان کرد کە کامێرای سینەما دروست بێت. کامێرای سینەما، سینەماتۆگرافی، بریتی بوو لە پێکەوە نووساندنی کۆمەڵێک وێنەی وەستاو کە بە تەنیشت یەکەوە دانران، وێنەیەکی جوڵاویان تۆمارەکرد. لە فەرەنسا برایانی لۆمێر و لە ئەمریکا ئەدیسۆن ڕۆڵیان هەبوو لەوەی کە با بڵێین ئەم کامێرەیە کاری پێ بکرێت، ئەگەرچی لە سەرەتایە وەک شتێکی بەزمەسات و چێژوەرگرتن سوودی لێ وەرەگیرا و هەندێک جار لە کاتی سێرکە نمایشەکانەکران وەک هۆی تێپەڕینی شەمەنەفەرێک یا ڕاکردنی کۆمەڵێک ئەسپ بە دوای یەکا و هەندێک نموونەی تری یەک دەقیقەیی بوون و لە سەرەتایە هونەرمەندەکانیش بە دیاریکراوی شانۆکارەکان ئەم شتەیان ڕەت کردەوە و پێیان وابوو ئەمە دابەزاندنێکی گەورەیە لە ئاستی هونەرەوە بەرەو شتێکی تر کە تەنیا ئامانجەکەی چێژبەخشینە، بەڵام لەناو ئەمەیا دوایی بەشێک لە هونەرمەندەکان توانیان ئەم کەرەستە زانستییە پێشکەوتووەی تەکنەلۆژیا بەکار بێنن بۆ گەیاندنی پەیامە مرۆڤایەتییەکان. ئا لەم سەروبەندەیا و لە کاتی گەشەکردنی ئەم لایەنە پیشەسازییە، خۆت ئەزانی دەوڵەتە زلهێزەکانی دنیا ئەم کەرەستانەیان بەکارهێنا، لە لایەک ئەمریکا و لە لایەکیش یەکێتی سۆڤێتی جاران. یەکەمین دەرکەوتنی کورد لە ناو ئەم پرۆسەیە ساڵی 1926 لە فیلمێکا بە ناوی زارێ، کاتێک کە دەرهێنەرێکی سۆڤێتی بە ڕەچەڵەک ئەرمەنی بە ناوی هامۆ بەگنازارۆف فیلمێک دروست دەکا بە ناوی زارێ، تیایا یەکەمین جار کوردە ئێزدییەکان نیشانەداتەوە لە فیلمێکی درێژە کە چیرۆکەکەی چیرۆکێکی عەشق و ناکامی و جۆرێک لە یاخیبوونیشە. ئەمە یەکەمین دەرکەوتنی کوردە لە ناو سینەمایە، بەڵام لە دواییشا ئێمە ئەتوانین بڵێین بەدوایە کۆمەڵێک شتی تر دێت وەکو فیلمی نامۆز، وەکو کوردێن ئێزدی، وەکو گەڕانەوە بە چیاکاندا، کۆمەڵێک لەم فیلمانەی تر کە ئەوانی تر لەبارەی کوردەوە دروستیان کردبوون. بە گشتی ئەمە وەکو قۆناغی یەکەمی دەرکەوتنی کورد لە سینەمایە توانین بیبینینەوە. قۆناغەکانی دوایی تیایا کورد خۆی تەعبیر لە خۆی ئەکا لە سینەمایا، واتە کورد خۆی وێنەی خۆی ئەبینێ، بە جۆرێکی تر خۆی تەعریف ئەکاتەوە لە سینەمایا. ئەمە لێرەوە وردە وردە شتێکمان بە ناوی سینەمای کورد بۆ دروست ئەبێ، کەواتە لێرەوە سینەمای کورد بریتییە لە گێڕانەوەی چیرۆکی ئینسانی کورد، بریتییە لە نیشاندانی زمان و شوناس و ڕەچەڵەک و بیرکردنەوە و گەیاندنی پەیامە سیاسی، کولتووری، کۆمەڵایەتییەکانی ئینسانی کورد. کە دەرهێنەرانی کورد و بەشدارانی کورد تیایا لەم فیلمانەیا بەشداری ئەکەن. هەڵبەتە ئێمە تاوەکو ئێستا کۆمەڵگایەکی لە ڕووی ئەو دابەشکاریی کە هەیە کۆمەڵگایەکی نزیکین لە سروشتەوە، نزیکین بە بەردەوامی تاوەکو ئێستا نەبووین بە کۆمەڵگایەکی سەناعی پیشەسازی تاوەکو ئەو دوورکەوتنەوەمان هەبێت. هەموو ئەو فیلمانەی کە بەرهەم هاتوون لە سینەمای کوردیا هەڵبەتە زۆرینەی بینراوەکان سینەکانی ناو فیلمەکان هەمووی نزیکیەکی لە سروشتەوە ئەمە خۆشببختانەیە یعنی تاکو ئێستا ئێمە گرێبەستمان هەیە لەگەڵ سروشتا لەگەڵ چواردەورە کە سروشت بەشێکە لە کارەکانمان ئەگەر سەیری فیلمەکانی یەڵماز گۆنای بکەین سەیرەکەین هەموو باگراوەندەکانی چییە لەناو سروشتێکی سەرەتاییە دروست بووە فیلمەکانی یەڵماز گۆنای تاوکۆ گاتە فیلمەکانی دوای ساڵی نەوەکانیش بە هەمان شێوە. نزیکیەکمان هەر هەبووە لەگەڵ سروشتە. فیلمەکان سروشتی تایە بە زۆر، ئەگەرچی فیلمە بەرگریەکان بێت، ئەگەرچی فیلمە کۆمەڵایەتیەکانمان بێت، کۆمیدیەکانمان بێت، هەر وابەستەی سروشتین. بەڵام بەداخەوە لێرە ڕاستەوخۆ باسی گۆڕانکاری ژینگەیی نەکراوە وەکو fiction، وەکو فیلمی ئەوەی کە چیرۆکسازی تایە، fiction ی تایە، چنراوە چیرۆکەکەی، وەکو ئەو لایەنە زۆر زۆر بەکەمی یا هەر نەکراوە. ئەگەرچی ئاماژە هەیە بۆ ئەوەی کە بڵێ ئەمە سروشتە، ئێمە بەشێکین لەم سروشتە، بەڵام گۆڕانکاری سروشتی بەداخەوە کەلێنێکی زۆر گەورە هەیە لێرەیە. بۆیە هەست دەکەم ئەمە نەقسێکە، کەمییەکە، کەلێنێکە کە لە سینەمای کوردیا هەیە، تاوەکو ئێستا ڕاستەوخۆ باسی گۆڕانگی ژینگەیی نەکراوە. زۆر گرنگە ئەو پرسیارە، هەڵبەتە ڕەنگە بەهۆی پیشەسازیەوە، پێشکەوتنی پیشەسازی لە دنیادا ئەو کاریگەریە سەرەتا لەوێوە بۆ ئێمە گوازراوەتەوە لە ڕووی پێشکەوتنەوە کە چۆن ژینگە بگوازینەوە بۆ ناو سینەما. بەڵام سینەمای ئێمە پێش ئەوەی شارەزای ئەم شەپۆلە بێ، لە ناو سینەماکەی خۆیدا ژینگە لەبەر ئەوەی کاریگەری هەبووە لەسەر کەسێتی کورد، ئەگەر کەسێتی کورد یا شۆڕشگێڕی کورد زیاتر لە شاخەکان بووبێ، شاخەکانی ئێمە کارگە و شوێنی پیشەسازی و پێشکەوتن و کار و کاسبی نییە، شوێنی ژینگەیە. ژینگەش بریتییە لە دارستان، بریتییە لە وەرزەکان، بریتییە لە ئاژەڵ و گوڵ و گوڵزار و گیاندارەکان کە ئەمە ڕووبار و ئەمانە هەمووی ڕاستەوخۆ لەسەر مرۆڤی کورد کاریگەرییەکی هێندە گەورەی هەبووە، من ئەتوانم بڵێم بە پشت بەستن بە سەرچاوە ئەوانەی کە قسەیان کردووە، توێژینەوەیان کردووە، هەزاران ساڵە تاکی کوردی بەم ژینگەیە پەروەردە بووە. هەر بۆ نموونە با نموونەیەکت پێ بڵێم، لە کوێی کوردستانە ڕووی داوە کورد بچێت داری تەڕ ببڕێ؟ نموونەیەکم بەنێ، نییە. بەڵام نەتەوەکانی ترمان کە ئێمەیان داگیر کردووە هەر لەم چەند ڕۆژانە بینیمانە داری تەڕ ئەبڕن نەک وشک. کورد داری وشکیشی کە بڕیوە شارەزانێ بڕیوێتی و بەکاری هێناوە، چونکە ئیتر ئەم دارە وشک بوو کەڵکی نامێنێ. ئەمە چۆن لە سینەما ڕەنگ باتەوە؟ چونکە ئەمە ژینگەیە، ئێمە ژینگەمان زۆرە. من لە 96 وتارێکم نووسیوە کە ئەو کاتە ئاستی بیرکردنەوەشم بەڕاستی لەوە نەبووە، بەڵام پێم وابووە ژینگە بە تەنها سروشت نییە، مرۆڤ خۆیشی ژینگەیە کە سروشتە، پێشمەرگە ژینگەیە، گەریلا ژینگەیە. تۆ ئەمانە چۆن لە ناو فیلم تا ڕەنگەداتەوە؟ داستانەکانت کە لە ژینگە و لە مێژوو و لە شارستانیەتی تۆ هەڵقوڵاون، ئەمانە چۆن ڕەنگەداتەوە؟ من بە بڕوای من تا ڕادەیەک ڕەنگی داوەتەوە، بەڵام لێم بپرسی ئایا کاریگەریەکە، فیدباکەکە بووە؟ نەخێر. باسکردن لە ژینگە لە ناو فیلمی کوردیا ڕەنگە بە شێوەیەکی بەرچاو نەبووبێ، لەبەرئەوەی بەشی زۆری فیلمە کوردیەکان دۆزیان دۆزێکی سیاسیە، بەڵام هاوکات لەگەڵ ئەمەیا لە ناو باسکردن لە دۆزە سیاسیەکەیا بەشێکی بەرچاو تیشک خراوەتە سەر مەسەلەی ژینگە، ئەگەرچی بەداخەوە هەتا ئێستا ئێمە هیچ فیلمێکی کوردیمان نییە وەکو فیلمی سینەمایی چیرۆک ئامێز بابەتەکەی بابەتی ژینگە بێ، بەڵام لە کۆمەڵێک فیلمی کوردیە کاتێک تۆ باسی مینەکەی، کاتێک تۆ باسی ڕاگواستنەکەی، باسی ئەنفالەکەی، باسی کیمیابارانەکەی، باسی جینۆسایدەکانەکەی بە شێوەیەکی گشتی چەند مرۆڤەکان تیا زیانمەند بوون، هێندەش زیاتر ژینگە و سروشتی کوردستان تیایا زیانمەند بوون. بەم شێوەیە لە فیلمی کوردیا تیشک خراوەتە سەر مەسەلەی ژینگە، بەڵام ئەوەی کە فیلمێکی دیاریکراومان هەبێ دۆزەکەی ژینگە بێ هیچ فیلمێکمان نییە. بەڵام خۆتەزانی فیلمی سینەمایی تەنیا فیلمی چیرۆک ئامێز نییە، بەڵگو بەڵگە بەڵگە فیلمیشمان هەیە، بەڵام لە ناو بەڵگە فیلما دەیان فیلم لەبارەی ژینگە، ژینگەی کوردستان، پیسبوونی ژینگە، چوزانم ئیتر لە ژینگەی ئاو، ژینگەی هەوا، ژینگەی خاک، تەنانەت پیسبوون بەهۆی مینەوە، چوزانم کارەساتەکان و جەنگەکان و کاریگەریان لەسەر ژینگە، دەیان فیلمی دۆکۆمێنتاری و بەڵگە فیلم لەسەر مەسەلەی ژینگە دروستکراوە. ئەگەر بێینە سەر ژانری دۆکۆمێنتری، بەداخەوە ئەو فیلمانەی کە بەرهەم هاتوون، ئەو فیلمانەی کە لەسەر گۆڕانکاری ژینگەیی هەیە، وەکو فیلم باسەکەی، وەکو بەرنامە و راپۆرت و ئەمانە باس ناکەم، فیلمەکان زۆر بە پەنجەی دەست ئەژمێرێن لە بواری دۆکۆمێنتریا، چونکە خۆتان ئەزانن کاریگەری فیلمی دۆکۆمێنتری زۆر گەورەیە بەسەر گۆڕانکارییەکانی ئێستاوە، هەنووکەیەکانەوە. بە نموونە، فیلمی دۆکۆمێنتری ئەوەیە کە بۆ گەورەترین کاریگەری هەیە لەسەر ئێستامان. ئەگەر کێشەیەک هەبێت لەمڕۆیا من لە ڕێگەی فیلمێکەوە بیکەمە سەری، وا پێویست دەکات خەڵک سبەینێ دوابەدوای بینینی فیلمە دۆکۆمێنتریەکە گۆڕانکاری کردبێ لەو شتەیا. بۆیە کاریگەری فیلمی دۆکۆمێنتری زۆر گەورەیە لە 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 هەموو بوارەکانەوە بە تایبەتی لە گۆڕانی ژینگەییشا. بۆیە بەداخەوە ئەڵێم تاوەکو ئێستا فیلمی دۆکۆمێنتری وەکو فیلم بە پەنجەی دەست ئەژمێرن ئەو فیلمانەی کە بۆ دژی گۆڕانکاریە ژینگەیەکان دروست کراوە کە ئەمەش خۆی بۆ خۆی کارەساتە تۆ لە ساڵی نەوەکانەوە تاوەکو ئێستا دنیای دامەزراوەی فیلمسازی و کاری فیلمت هەیە بەڵام تاوەکو ئێستا گۆڕانکاری ژینگەیی نەبووە بە پرسێک نەبووە بە سوچێکی گەورەی ژانراکانمان یا فیلمە دۆکومێنتریەکانمان لە هەرێمی کوردستانە وەکو وتم ئەو فیلمانەی کە بەرەماتون بە پەنجەی دەستەژمێرێن بەڵام ئەم فیلمانە زۆر جار بۆ local دروست کراوە بۆ ناوخۆی خۆمان دروست کراوە سنووری سنوورەکان نابەزێنێت بەڵام ئەمانەش هەر هەوڵێکی باشن بۆیە وا پێویست دەکات فیلمی دۆکومنتری پەی بەو مەترسیانە بەرێک کە ئێستا ئێمە ڕووبەڕووێ بینەوە وەکو گۆڕانکاریە ژینگەیەکان. بە دڵنیاییەوە هەیە، بەڵام ئەم کاریگەریە بۆ نییە؟ چونکە ئەوەش تۆ مادام ئەم ڕۆڵەت بینیوە لە سینەمای ئەی کارگاری بۆ نییە؟ من ئەمەوێ ئەوە پێ بڵێم چونکە ئەمە گرفتی ئێمەیە. هەر خۆی ژینگە و سینەما پەیوەندیەکەی هەر لە سەرەتاوە دەست پێکا، بەڵام هۆشیاریەکە لە سەرەتاوە نییە. یعنی دوای کۆنگرەی کۆپنهاگن لە 2009 ئینجا ڕێژەی ئەو فلمانەی باس لە ژینگە ئەکەن ڕێژەکە چوە بە ئاسمانە ئەونە زۆر بووە چونکە تێگەیشتن دیارە ئەم feedback ە بەشێکی هی میدیاکانە هی ڕێکخراوەکانی تایبەت بە ژینگەیە هی دەوڵەتانە کە لینکیان هەیە لەمە بۆیە سینەما بە خێرایی ئەم بابەتەی وروژاند چونکە بەڵێ بابەتێکی مەترسیدارە تۆ ڕۆژانە دارستانەکانت ئەسووتێن ئەی ڕۆژانە چەند درەخت ئەڕوێنیتەوە بۆ نمونە بۆی ژینگەت پارێزراوێ ڕۆژانە تۆ بە هەزاران ئۆتۆمبیل کەرستەی تر بەرهەم ئەهێنیت کە کارەکاتە سەر چینی ئۆزۆن کارەکاتە سەر ژینگە بەگشتی ئەی چەنی ئەتوێنێتی و لە بەرامبەری چەنی کەرستەی تر بەکارێنی کە بە کارەبایی ئیش بکە بە ژینگەیەکی سروشتی تر ئیش بکە ئەمانە دەست پێ کردووە بەڵام لە سینەمای ئێمە وەکو پێم وتی فیلمیشمان زۆرن ئەنی بەنمونە پێت بڵێم فیلمەکانی بەهمەن بەشێکی زۆری تەنانەت ئەوەی کیسەڵەکانە فڕن کە پاشماوەی جەنگ چەنت کاریگەری لەسەر ژینگە بەجێهێشتووە ژینگە وەکو سروشت اینجا وەکو مرۆڤ وەکو گیانارەکان وەکو دار و درەخت وەکو بەرهەم بەروبوومی کە مرۆڤ لێی ئەخوات ئایا ئەمانە بەڵێ لە ئێستا بۆ نمونە ئەم فیلمە هەمووی تایەتی فیلممان زۆرن لەسەر ئەنفال کراون کە باس لە شێواندنی ژینگە ئەکات، باس لە ژینگەی مرۆڤ ئەکات کە ئەشێوێت لەو کاتەیە کە من لە ژیان داماوم ئەگەر هەڵگری ئەم چەکی کیمیایە بم دیارە مناڵ کە ئەخەمەوە مناڵەکەم بە شێوازێکی تر دەرەچێت کە هێشتا درێژەی هەیە پێشمەرگە خۆی دەیان فیلممان هەیە لەسەر پێشمەرگە کە ئەمە ژینگەیە بەشێکە لە ناو ژینگەی کوردی تۆ فلممان هەیە بەرگری لە جۆرەها پەلەوەر ئەکا لە لە کوێستانەکانی کوردستان کە ئەمەش چیرۆکی ژینگەیە کە کورد دەیەوێت لە سینەماکەیدا ئەم پاراستنی ژینگەیە ئەم خاک و نیشتیمانە ئەم مێژووە تەنانەت بابەتی شوێنەواری کە ئەمانە بەشێکن لە ژینگە لەبەرەوە لە ناو فیلمی کوردیا هەیە بەڵام دێمەوە سەر ئەوەی کاریگەریەکەی چۆنە من پێم وایە کاریگەریەکەی بەهۆی ئەوەی کە ژمارەی فیلم بە کەمی دێتە بازارەوە بۆرسە و box office ەکە لاوازە یا هەنێ جار هەر نییە بۆیە ئەم فیلمانە بۆ توێژینەوە زۆر باشن ئەتوانێ یەکێک بێت نامەی ماستەر بکا لەسەر فیلمی کوردی و ژینگە فیلممان زۆرن بەڵام بڵێین کاردانەوەکە وەکو پێویست نەگەیشتووە بەداخەوە ئەویش هۆکارەکەی ئەوەیە کە بەردەوام نییە لەسەر یەک. بەداخەوە هێشتا مرۆڤایەتی بەرامبەر بە پرسی ژینگە نەیتوانیوە هەڵوێستێکی جدی وەربگرێ، چونکە خۆتەزانی دنیا سەرمایەداریی با بەڕێوە، سەرمایەداریش زۆر لە مەسڵەحەتی نییە کەیسی ژینگە وەکو کەیسێکی جدی پیشان بات. توانەوەی بەستەڵەکەکان لە باکوور و لە جەمسەرەکان و تەنانەت لە کوردستان بڕینی ئەم هەموو دارە، لەناوچوونی دارستانەکان، ئاگرکەوتنەوە، کەمبوونەوەی ئاو، کەمبوونەوەی باران بارین، پیسبوونی هەوا بەهۆی ترومبێل و زۆر شتی ترەوە، پیسبوونی خاک، دەیان کەیسی گەورەمان هەیە کە ئەکرا بابەتی سینەمایی بن، بەڵام لە ڕاستیا لەبەرئەوەی کورد هەتا ئەم چرکەساتە وەک بەڕێزتان ئەزانن کێشەیەکی بونیادی بوونی هەیە، هێشتا مەترسی بوون لەسەر بوونی هەیە، کەیسەکەی هێشتا کەیسێکی سیاسییە، تۆ زانی هێشتا بەشی زۆری فیلمە کوردییەکان دۆزەکەیان دۆزێکی سیاسییە، بەڵام لەناو ئەم دۆزە سیاسییە هەندێک جار پڕژاونەتە سەرەوەی باس لە کارەساتە ژینگەییەکانیش بکەن، بەڵام بەداخەوە تا ئێستا نەمانتوانی ئەوە بکەین، ڕەنگە ئەمە ڕەخنەیەکی هەرە جدی بێ لە سینەماکارە کوردەکان کە تا ئێستا نەیانتوانیوە فیلمێکی تایبەتمەند بە ژینگە بەرهەم بێنن، ئەکرێ ئەمە دەلاقەیەک لە بیرکردنەوەی ئێمەمانان دروست بکا کە لەبارەی ژینگەوە بیرکەینەوە کە لە ڕاستیا بوونمان پەیوەست بە ژینگەیە، هەناسەدانمان، هەموو شتێکمان پەیوەست بە ژینگەیە کە گەر بێمە ژینگەکەمان لە دەستدا ئیتر چیترمان نەمێنێتەوە. قسەیەکی باو هەیە ئەڵێ مرۆڤ ئەو تاو کاتی نەخۆش نییە سەد موشکیلەی هەیە بەس کە نەخۆشەکەوێ هەموو موشکیلەکانی ترە ڕۆن و تەنیا یەک موشکیلەی ئەمێنێتەوە. بۆ ژینگەش ئاوایە ئێمە گەر ئێستا بیر لە هەزاران شت دەکەینەوە بەڵام چی ئەگەر هەواکەمان پاک نەبێ چی ئەگەر ئاو نەبێ بیخۆینەوە یانی لە ڕاستیا بێ سەر بپرژێینە سەرەوەی لەسەر ژینگەش فیلمی دیاریکراو دروست بکەین. سەبارەت بە فیلمی دۆکۆمێنتری، وەک وتم فیلمی دۆکۆمێنتری لەسەر کێشە هەنووکەیەکانمان ئیشەکەن، ئەوانەی ئێستا. ڕەخنەکەم ئەوەیە ئایا گۆڕانی ژینگەیی نەبووە بە پرسیارێک لای فیلمە یا فیلم مەیکەرە ئەوانەی کە بەڵگە فیلم دروست دەکەن؟ ئەو فیلمسازانەی کە بەڵگەی بەڵگە فیلم دروست دەکەن بۆچی نەبووە بە پرسیار؟ خۆ گۆڕانکاریەکان ڕۆژ بە ڕۆژ بە هەموومانەوە دیارە، بە تەندروستیمانەوە دیارە، بە بێ ئاویمانەوە دیارە، بە بێ بە کوشتنی یا داگیرکردنی سەرچاوە سەوزایەکانمانەوە دیارە. باشە ئەمانە بۆچی نابێتە پرسیار لای دەرهێنەری فیلمی دۆکۆمێنتری کوردی؟ هەڵبەتە ئەمە ئەو ڕەخنە ئەو ڕەخنەیە کە ئەمەوێ ئاڕاستەی کەم بۆ هەموو ئەو کەسانەی کە لە مەجالی فیلمی دۆکۆمێنتریا ئیشەکەن. کارەساتەکان تێپەڕیون، بوون بە مەترسی گەورە گەورە. ئەم مەترسییە دوو ڕۆژی تر وەچەی خۆتەگرێتەوە، مناڵی خۆتەگرێتەوە، نەوەی خۆتەگرێتەوە. پێم خۆشە لێرەوە بڵێم ئەم پرسیارەیان لێ بکەم، ئایا تۆ هەستت وەکو فیلم مەیکەرێکی یا وەکو فیلمسازێکی بەڵگەنامەیی هەستت بەو گۆڕانکاریانە نەکردووە کە لە ژینگەکەمانا ڕووەیەن؟ ئێمە لە پڕۆژەی فیلمی زەوی سەخت و ئاسمان دوور هەوڵمان داوە زۆر بە شێوەیەکی جوان و بە گرنگییەوە قسە لەسەر ژینگە بکەین و لاندسکەیپێکی جوانی کوردستان بگوێزینەوە. هەروەها گرنگیدان بە ئاژەڵ و بەو ئاژەڵە کێویانەی کە لە کوردستان هەن و تەنانەت لە پێشەکی فیلمەکەشمانا بە دێڕ نووسیمانە کە بۆ ئەم فیلمە ئێمە هیچ ئاژەڵێکمان نەکوشتووە چونکە لە هەندێک دیمەنە ئاژەڵی مردارەوەبووی تیایە ئێمە هەوڵمان نایە خۆمان ئەو کارە بکەین بەڵکو ئەمە شتێکە لە هەموو دنیاشە لە فیلمەکانە کاتێک ئاژەڵێکی مردوو با بڵین یا مردارەوە بوو بەکارەهێنرێ ئەبێ بنووسرێ کە تۆ بۆ فیلمە بە تایبەت هیچ ئاژەڵێکە نەکوشتووە ئێمەش بە هەمان شێوە جگە لەوە لایەنێکی تر کە باسی کرد دەق و خاڵ و ئەو هێمایانن کە زۆرتر هێمای سروشتی و گەردوونین لە ناو کارەکە ئەمە لە ڕاستیا تێزە بۆ ناو فیلمەکەی ئێمە و سەنتەرە مەسەلەی دەق و خاڵوان و گەڕانەوە بۆ هێزی سروشت کە تیایا خۆی لە خاڵەکانی مەچەک و ناوچەوان و کۆمەڵێک شتی تر ئەبینێتەوە کە بەشێکیان پەیوەستە بە لایەنە کلتورییەکەی ناو فیلمەکە، بەشێکیشی گەڕانەوەیە بۆ هێزی سروشت و هێز وەرگرتنەوە لە سروشت کە سەنتەرە لە ناو فیلمەکەی ئێمەیە. ئەو خەو ژیانمی تاڵ کردووە، نەخۆشی خستووم، دەردەداری کردووم. دەست و بێی ناوم دیوەوە. ئەو هۆکارانەی کە وای کردووە پرسی ژینگە نەچێتە سینەماوە لێرە، یەکەم، هەستی نالێپرسراوێتییە بەرامبەر ژینگە، چونکە بیرێ نەچێت ئەگەرچی ئەکادیمستەکانمان دکتۆراکانیان ماستەرەکانیان لە بوارێکا بێ، بەڵام تۆ ڕۆژ بە ڕۆژ بەر ژینگە ئەکەوی، ئاو ئاو و هەواکەی بەرتەکەوێت، سەوزایەکەی بەرتەکەوێت، کێشە تەندروستەکان بەرتەکەوێ ئاش باشە ئەمانە بۆ نەبوون بە پرسیار؟ هەڵبەتە وەڵامەکەشی ئەوەیە هەستی لێپرسراوێتی یا کەڕتی یا هۆکارێکی تری سوک بە سوک سەیرکردنی بواری ژینگە وابزانی زۆر گرنگە گەر تۆ باسی شەڕ بکەیت گرنگترە لەوەی کە باسی ژینگە ئەکەیت ئەمە هەڵەیەکی زۆر زۆر گەورەیە بە بە سوک تەماشاکردنی بواری ژینگە و گۆڕانکاریە ژینگەیەکان ئەمە دوو هۆکاری کە زۆر گرنگە سێمیشیان ئەوەیە تاوەکو ئێستا سینەمای کوردی دوای شتە باوەکانی شتە باوەکان کەوتون کە بتوانن خۆیان نمایش کەن بۆ جیهان بیر لەوە ناکاتەوە ژینگەش ئەزانی چەند فێستیڤاڵی ژینگەیی هەیە لە جیهانا کە تۆ ئاگات لێ نییە یا کەمتەرخەمیت یا پشتگوێو خستووە زۆرن ئەوانە بەڵام تۆ دوای شەپۆلێکی باو کەوتووی وابزانیت ئەگەر فیلمەکە و لە مێهرەجانی کانا لە ڕووی کۆمەڵایەتیەوە پیشان بیرێ گرنگە بەڵام نەتوانیت کێشەکانی ڕۆژانەی خۆت لە نەخۆشیەکان کە بە هۆکارەکانی ژینگەیین یا نەخۆشیە ژینگەیەکان بتوانی ئەمە لە فیلمێکی دۆکۆمێنتریا پیشانی بەی وابزانی ئەمە سوکایەتیە یا کەم کەمیە لەو ئاستەی کە تیایا دەرچووی ئەمە سێ هۆکارن هۆکارێکی تریش ئەوەیە هەمیشە سەرمایە گوزاری کوردستان ئەو کەسانەی کە سەرمایەدارن پارەکانیان ناخەنەوە خزمەتەوە بەڕاستی هیچ سەرمایەدارێکم نەبینیوە تاوەکو ئێستا پێم بڵێ ئەتوانی فلمێکم لەسەر ژینگە بۆ دروست بکەیت لەبەرەوەی کە بەدوای بەدوای ئەوەیان ناگەڕێت بەڕاستی یا بەدوای ئەوە کە ئەگەڕێت لۆگۆی کۆمپانیاکەی خۆی لە میهرەجانێکە لە فیستیڤاڵێکە پیشان بات ئەوە بەلایەوە گرنگە مارکێتین بۆ کۆمپانیاکەی خۆی بکات و باسی ئەوە نەخۆشی نەوەی داهاتووی وەچەکانی و کوڕەکانی و مناڵەکانی خۆی نەبێ بە پرسیارێکی گرنگ بۆ ئەو سەرمایەگوزارە، ئەو سەرمایەدارە، بۆیە بتوانێ پارە بخاتە خزمەتی ژینگەوە. ژینگە و بەنداو و سینەما. ئێستا بۆ نموونە فیلمێکی دوکۆمێنتاری کە من زۆر پێی کاریگەر بووم لەسەر حەسەنکێفە کە ئەم شوێنەوارە گرنگەی کوردستان کە مێژووی دێرین و لانکەی شارستانیەتی کوردە بە مەبەست دەوڵەتێک ئەیەوێ نوقمی بکات باشە بەڵام فیلمی لەسەر کراوە کاریگەری ئەم شوێنە لە ڕێی میدیا و فیلمەوە بووە بۆ ئەوەی ستەم لە سینەماکاری کورد نەکەین من پێم وایە ئەم فیلمە لە دنیادا هێندە دەنگی دایەوە بە دەیان ڕێکخراوی جیهانی ناڕەزاییان دەربڕی لە یوئێن لە شوێنەوارناسان کە چۆن دەبێ ئەم شوێنەوارە گەورە و گرنگەی نەک کوردستان لانکەی شارستانیەتی هەموو جیهان نقوم ببێت چۆن ئەبێت یعنی ئەمە دیارە کاردانەوەی ئەوەیە یەکێک لەو فیلمانە ئەگەر هەڵە نەبم ناوەکەی سێبەری ئاوە سیا ئاڤێ شتێکی وهایە 25 خولەکە ینی ئەم کەسانەی کە لەم دێیە هەڵکەندراون باسی ژیانی پێش نقوم بوون ئەکەن و دوایی ئەچنەوە سەردانی دێکەی خۆیان ئەکەن سەیرەکەن نیوەی هەندێکی نیوەی خانووەکانیان هێشتا لە سەرەوەی و نیوەی لە ژێر ئاوە. فیلمی تری کازم ئۆز زەر کۆتایی فیلمەکە هەر ئەچێتەوە ناو ئەم شوێنەوارەی کە لە 37 دەوڵەتی تورک کۆمەڵکوژی ئەو ناوچەیە کرد گەلەکەی کرد و اینجا خاکەکەشی نقم کرد یعنی ئەمە ینی ئەتوانم بڵێم هەیە بەڵام ئەم کاردانەوەی بۆ ناوخۆی کوردستان من گرفتەکەم لەوایە بۆ ناوخۆ بەداخەوە لاوازە و من ئەبێ ئەوەش بڵێم کە هۆکاری تر گەورەترن ماکینەی ڕاگەیاندنی دوژمنەکان لە چوارچێوەی دەوڵەت دوژمنەکان لە چوارچێوەی حیزب کەس لە ناوخۆ ئەمانە زۆر زۆر ڕۆڵیان بینیوە کە هەموو هەستێک بەتاڵ ببێتەوە لە ناو ناخی تاکی کورد دیارە من باسی باشوورەکەم ئەم بابەتە بۆ بەشەکانی تری کوردستان وانە بەڵام لە باشوورە بەداخەوە بۆیە کاتێک فیلمێکی زۆر زۆر باش دێت کە من ئەبێ ئاماژەی بەو فیلمەش بدەم زەوی سەخت و ئاسمان دوور کە هاوڕێمان هەوراز محەممەدە ئەم فیلمە هەموو ئەو بابەتانەی ئەو پرسیارانی تۆ لە منت کرد لەسەر سینما و ژینگە لەم فیلمە هەیە ژینگەی پێشمەرگە، ژینگەی مێژوو، ژینگەی کۆمەڵایەتی، دەروونی، سروشت خۆی هەمووی تایەتی. بۆیە میدیا ئەبێ ڕۆڵێکی زۆر باش ببینێ چونکە ئێمە نەیارەکانمان بەهێزترن لە ڕووی میدیا لە ڕووی کارکردن لەسەر کەسێتیمان لەم بەشە و بەداخەوە توانیویشیانە ئەو کاریگەرییە نەرێنییە دروست بکەن، من پێشم وایە ئەم وێرانەیە مادام گەیشتە ئەو قۆناغە ئەبێ وێرانتر ببێ چونکە لە سروشتی کوردیشا خۆی هەیە ئەم یاخیبوونە هەر سەر دەردێنێت و هەر سەریش ئەکەوێت. خودا بۆ وایە چاو ئازادەکەم بۆچی ناپرسی لە دەرد و حاڵەکەم من پەرێشانم وەکو ئەگریجەکەم چاوت کاڵە ئازاد. وا پێویست دەکات سینەماکاری کوردی بە هەردوو جانراکەوە بە بڵێین بە دۆکۆمێنتری و بە فیکشنیشەوە یەک پرسیار لە خۆی بکات ئەم کێشانەی کە ئێستا ڕووبەڕوومانەبێتەوە لە هەرێمی کوردستان و لە عێراق و لە ناوچەکەیا لە ڕووی گۆڕانی ژینگەییەوە چ کاریگەرییەک ئەکاتە سەر ئەو؟ ئەمە سادەترین شت هەنگاوە کە ئەتوانێ بیکات بەڵام بەداخەوە تۆزێ ڕەشبینم لەوەیە کە بیکات. ڕۆژانە یە بۆ لاو پێتەڵێ هیلاکم، نەخۆشم، تەنگەنەفەسم، تووشی فلان فلان نەخۆشی بووم، بەڵام سەیرەکەی ئەگەر ئەگەر تۆزێ لێی قوڵ بێتەوە سەیرەکەی گۆڕانکارەکان گۆڕانکاری ژینگەییە بەڕاستی یەک هەڵوێستەیە بکات فیلمسازی کوردی بتوانێت یەک هەڵوێستە بکات و ئەو پرسیارانە لە خۆی بکات لە چ ژینگەیەکا ئەژی تۆ ئەچی فیلمێکی تر بەرهەمەهێنری بە ژانرایەکی ترەوە ڕێزم بۆی هەیە کە ئەمەش هەوڵێکی باشە بەڵام سەیری ئەو ژینگەیە ناکەی کە تۆ فیلمەکەتی تیا دروست دەکەی ئێمە ئێستا لێرە وەستاوین، سەیری ئەو هەموو دووکەڵ و ژمارەی ئۆتۆمبێل و وشکبوونەوەی دار و درەخت و ئەو نەخۆشیانە ناکەی کە ئێستا هەن لە چواردەورمانا، تا کەی ئەمە نابێ بە هەمێک، بە بڵێین بە پرسێک کە تۆ ڕووبەڕووی خۆتی بکەیتەوە، ئایا ئەم گۆڕانکاریانەی چواردەورم چین بەڕاستی؟ ئەمە ئەو پرسیارەیە کە فیلمسازی کوردی وا پێویست دەکات هەموو بەیانییەک کە لە خەو هەڵەسێ بڵێ من لە چ ژینگەیەکا ئەژیم؟ ئەمە ڕەنگە بیرخەرەوەیەکی زۆر گرنگ بێ بۆ ئێمە کە جارێکی تر بیر لە ژینگە بکەینەوە. بیرکردنەوە لە ژینگە وەک وتم بیرکردنەوەیە لە بوون، لە ڕاستەقینەیی بوون و ئەگەر ئێمە سروشتەکەمان لەدەست بەین واتە ژیانمان لەدەستداوە. لە کاتێکا فیلمسازەکان ئەتوانن بە باشتر گرنگی بەم پرسانە بدەن چونکە ئێمە لانی کەم ژیانمان پەیوەستە بە میزۆپۆتامیاوە کە لانکەی شارستانیەت و دروستبوونی یەکەمین لەحزەکانی شارستانیەت بووە کە تیایدا ئاو سەرچاوەی ژیان بووە، ئاوەدانی سەرچاوەی ژیان بووە، بەڵام لە ئێستایا بەهۆی دروستکردنی زۆری بەنداوەکان، مەترسی کەمبوونەوە، کەمبوونەوەی ئاو و بە بیابانبوون و کەمی بارانبارین و سووتانی دارستانەکان و بڕنیەوەی ئەم هەموو دارستانە، ئەمانە کێشەی ڕاستەقینەن لە بەردەممانا، بۆیە ئەکرێ ئەمانە بابەت و بیرۆکەی زۆر زۆر گرنگ بن بۆ فیلمسازەکان بۆی کاری لەسەر بکرێ.